بەهۆی ئەو بمەلەرزە بەهێزەی کە هەرێمی کوردستان و سنووری ئیدارەی گەرمیانی گرتەوە و زەروزیانێکی زۆری گیانی و مادی بەدوای خۆیدا هێنا، هەر بەو هۆیشەوە قڵای شێروانە کە دەکەوێتە قەزای کەلاری ناوەندی ئیدارەی گەرمیان زەروزیانێکی زۆری پێگەیشت و بەشی سەرەوەی قڵاکە کە بە هەورەبانی قڵان ناسراوە زیاتر لە 35 لە سەدایی ڕووخە. هەروەها نهۆمی دووەمی قڵاکەش لە هەندێ شوێنەوە تووشی لێکترازان بووە. بەهۆی بومەلەرزەوە شەوی 1913 لە شاری کەلاریدا بووە هۆی بەرکەوتنی زیانێکی زۆر بە قەڵای شێروانە، وەکو شوێنەوارێکی گرنگی کوردستان و ناوچەی گەرمیان بەداخەوە لە نهۆمی سەرەوە کە کڵاوفەرنگی پیاڵین بە شێوەیەکی تەواو داڕووخاوە. ئەو بەشەشی ماوە کە ماوەتەوە بە کەڵکی ئەوە نەماوێ خۆمان بەدەستی خۆمان لە بەهێواشی بیرڕوخێنین و بۆتە هۆی دروستبوونی چەند درزێکی گەورە لە هەر چوار خولەکەی قەڵاوە کە قەڵاکەی لەسەر بنیات ناوەختی خۆی و چەند درزێکی گەورە لە بنمیش و لە زەویەکەی قەڵا ڕوویداوە. لە ئێستاشدا بەمبەستی نۆژەنکردنەوە و چاکردنەوەی ئەو شوێن و جێگەیانەی قڵاکە کە بەهۆی بمەلەرزەکەوە زیانی بەرکەوتووە و داڕووخاوە، هەرێکە لە بەڕێوەبەرایەتیەکانی شوێنەواری گەرمیان و گەشتوگوزاری گەرمیان بە هاوبەشی لەگەڵ ئیدارەی گەرمیان تیمێکیان پێکهێناوە. تیمێکمان پێکهێنا لە بەڕێوەبەرایەتی گشتی گەشتوگوزاری گەرمیان و شوێنەواری گەرمیان و بەسپاسەوە بۆ ئیداری گەرمیان بە ئیدارەی گەرمیانیشەوە بۆ ڕاگررتنی ئەو بارەی کە ئێستا قڵا شێروانە تووشی بووە و لە جێگەی خۆی بمێنێتەوە، واتە لە ڕووی رووخانەوە. ئەو تیمان پێکهێناوە، دەستیان کرد بە ڕاگررتنی ئەو بەشەی کە ڕووخاوە بۆی زیاتر نەڕووخێ بە بەکارهێنانی چەند هۆکارێک بۆ ڕاگررتنەکە و خاڵی دووەمیش بۆ خەملاندنی ئەو زیانیانە کە بەرقڵای شێروانە کەوتووە و لە ئێستا خەریکی دووبارە خەملاندنی زیانەکە و دیزینکردنی ئەو بەشانەی کە ڕووخاوە بۆی دووبارە تەرمین بکرێتەوە. ئەوەی جێگەی داخە کە بەشی سەرەوەی خلاکەیە کە بە شێوەیەک ڕووخاوە ناتوانین لەم ئاستەیە ڕایگرین، بۆیە پێویستەکە بە شێوەیەکی هونەری شوێنەواری بەتەواوەتی بەشی سەرەوەکەی بڕووخێ و دووبارە بەو شێوە هونەرەی خۆیان چاک بکرێتەوە. قڵای شێروانە کە دەکەوێتە قەزای کەلاری ناوەندی ئیدارەی گەرمیان، مێژووی دروستبوونی قڵاکە دەگەڕێتەوە بۆ ساڵی 1866 کە لە سەردەمی ئەو کاتی حەمە پاشای جافدا دروست کراوە. بەپێی سەرچاوە مێژوویەکانیش بەهۆی ئەو ڕووداوانەی کە لە سنوورەکەدا ڕوویانداوە و بەو هۆیشەوە قڵای شێروانە زیانی بەرکەوتووە، لە ماوەی ڕابردوودا چەند جارێک قڵاکە نۆژەنگ کراوەتەوە. کۆتا جاریش لە ساڵی 1998 بووە کە بە بڕیاری ئەو کاتی سەرۆک مام جەلال نۆژەنگ کراوەتەوە. سەرکەوت ئەحمەد، کورسات نیوز، کەلار.